هەڵبجا پارێزگاکی سربەخۆی ئێستا لە دابشکردنەکانی سامانی مرۆیی ئێمە 61 فەرمانبەرمان هەیە وەک هەر پارێزگا لە پارێزگاکانی ترا و سنوورەکەشی جیاکراوەتەوە بەپێی ئەو بڕیارانەی کە لە پەرلەمان و لە سەرۆکایەتی هەرێمەوە دەرچووە حکومەت تەنفیزی کردووە کە ئەویش قەزایەکی مەرکەزی هەڵبجەیە لەگەڵ چوار ناحیە ناحیەکانی سیروان ناحیەی خورماڵ و ناحیەی بەمۆوە و ناحیەی بیارە کۆی گشتی دەنگدەرانی سنووری پارێزگای هەڵبجا جگە لە بەمۆ بەپێی تەقدیری کۆمیسیۆن بەپێی هەڵسەنگاندنەکان ئەگاتە 85 بۆ 90 هەزار دەنگدەر ئێمە وەکو فەرمانگەی پارێزگای هەڵبجا لە 20 مانگەوە سەرجەمبنکەکانی ئەم سنورانمان کردۆتەوە بەڕووی هاوڵاتیانە و تا ئێستا ئەوەی کە پێداویستی بێ داوا لە هاوڵاتیانەکەین بە هەر شێوازە دەنگەکان هەرچیە بۆ چوونەکان هەرچیە لەسەر هەڵبژاردن یاخود لەسەر ڕفراندۆم ناوەکانی خۆیانیان تۆمار بکەن.